لە بڕگەی ئەم جارەماندا باس لە کەموکوڕیەکانی چاو دەکەین کە خۆی لە نزیکبینی و دووربینی و هەروەها لێڵبینی دەبینێتەوە. باس لەوە دەکەین بزانین ئایا تەمەن چ کاریگەریەکی هەیە و هەروەها بزانین هۆکارەکانی دروستبوونی کەموکوڕیەکانی چاو چین و لەگەڵیشیدا باس لە کاریگەری شاشە دەکەین لەسەر نزیکبینی و دووربینی و هەروەها لێڵبینی. بۆ ئەوەی زانیاری وردتر لەسەر ئەم بابەتە بزانین دەچینە لای دکتۆر شەماڵ عەبدوڵڵا بارام پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی چاو لەگەڵمانا بن. کەموکوڕی چاو یعنی دابەشەکرێ با بڵێن کزی چاو دابەشەکرێ بە نزیکبینی و دووربینی و با بڵێن astigmatism. دوور نزیکبینی چییە؟ ئەو وێنەی ئەو تەنانەی کە لەسەر شەبەکیەکە چەقە بن یان focus ە بن ئەکەونە پێش تۆڕی چاوەکە، وای لێ کەسەکە شتی دوور بە باشی نەبینێ تا شتەکە نزیک بێتەوە، یعنی واتەوە شتە نزیکەکان باشترە بینێ. و دووربینی بە پێچەوانەی ئەوە، یعنی ئەو تەنانە کێتە دوای تۆڕی چاوە تا شتەکە دوور کەوێتەوە لە چاوت باشترە بینێ، شتی نزیکیان بەلێڵی بۆ بینرێ. astigmatism بریتە لە لێڵبوونیان با بڵێن خواری گلێنەکە کەوای لەیەکە سێبەر دروست بێ. جا هەردوو بەشەکەی هەیە، هەم نزیک بینی و هەم دووربوونیشی هەیە. نەخۆشەکان بە زۆری ئەوەی کە پۆڵێ نەکرێن زیاتر نزیک بینیەکانن لە عالەمە. چەند سەرژمێریەکەی لە ساڵەکانی 2021 وانە نزیکی لە 34ی گۆی زەوی بەرەو نزیک بینی ئەڕوا، وا پێشبینەکرێت لە ساڵەکانی 2050 بکاتە لە 50ی گۆی زەوی. هۆکارەکانیش هەندێک هۆکار زانراوە، با بڵێن لەوانە بۆ ماوەیە genetic ە، بڵێن لە باو باپیرانەوە کە ئەمێنێتەوە لە بڵێن لە خێزانەکە هەیە، ئەمان پەیوەندی پێوە هەیە کە هەیە لە زۆربەی نەخۆشەکانە. و هەندێکیشیان هۆی هۆکاری با بڵێن ناوچەیی، با بڵێن یان کاریگەری ناوچەکە، ئاوهەوا، environment ی پێڵێن. ئەو جۆرەیان مەسەلەن تێبینێکە و کەسانی کە دانیشتوی ئاسیان زیاتریان هەیە نزیک بینی وەک لەوانەی کە با بڵێن لە ئەفەریقا و ئەوانە دانیشن. هۆکارەکان یەگەڕێت بۆوانی کە زیاتر ئەو ناوچانە تێگەیشتنیان زیاترە، ینی ئاستی خوێنەواریان باشترە، کۆمپیوتەر، مۆبایل ئەوانە زیاتر بەکارێنن. و چەند توێژینەوەیەک دەرکەوتووە کەوانە شتی نزیک خوێندنەوە ئەبێتە هۆکاری ئەوەی کە دابەزینی چاو، یان هۆکارێک ئەبێت کە یارمەتی دەربێ کە زیاتر چاوەکە بەرەو دابەزین بەرێ. یەکێ لەو هۆکارانە. هۆکاری کەش هەیە ئێمە وەکو پیاکێشان کە نەخۆشەکە بەرکەوتنێکی هەبێت دەرەکی، یعنی زەربەیەکی خارجی با بڵین بێتەوەی گۆڕانکاری لە چاوەکە، هەن نەخۆشیمان هەیە هەندێک جار ئاوی سپی کە جۆرێکیان هەیە کە ناوکی ئاوی سپیەکەی وای لێ کە زیای کرد نەخۆشەکە بۆ نزیک باشتر ببینی وەک لە جاران. ئەم جۆرانە تقریبا خۆی بینێتەوە لەوانی کە هۆکارن بۆ دروستبوونی نزیک بینی. ئەندامی جەستەی کەن وەکو نەخۆشیمان هەیە کەم و کوڕیە لە گەشەکردن بەهۆی هەموو یەگەڕێتەوە بۆ genetic، یعنی بڵێم نەخۆشانە ناوەکانی بە ئینگلیزیە نازانمەکان، Marfan syndrome مەجموعەیە، ئەوانی پەلیان درێژە بێ، عەدەسەکەیان جۆرێکی کا بێ، ئەو گۆڕانە یان لە elasticity چاوەکە، ئەو نەخۆشیانە بنە هۆی با بڵێن چۆنڵی بێتەوەی دابەزینی چاوەکە. نەخۆشەکان زۆربەی کە پێزانرێن لە هەواڵەوە با بڵێن نەخۆشەکە دەرەجەیەکی کەمیان پلەیەکی کەمی هەیە لەوە بە گەشەکردنی مناڵەکە، با بڵێن سیرەکەین لە مناڵیەوە تا ئەگاتە تەمەنی پێگەیشتن پێش وەستان یان وەستان، سەرەکەین دەرەجەکە زۆر زۆر بووە. زۆربەی باوان پێمانەڵێن ئەم نەخۆشە نیو دەرەجەی هەبووە، با بڵین ئێستا بۆ بە سێ دەرەجە ئەوانە. یعنی گەشەکردنی کەسەکە بەڵێ ڕاستەخۆ کاریگەری هەیە، هەمانە خاوە هەمانە خێرایە، یعنی دابەزینەکە بەپێی جۆری جۆرەکەی و بەپێی نەخۆشەکە و بەپێی بایۆلۆجی کەسەکە ئەگۆڕێ. یعنی ئەوان یەکەم چارەسەر و ئاسانترین چارەسەر چاویلکەیە. نەخۆشەکە پشکنینی بۆ کرێ بزانین هۆکارەکەی ئەم کەم و کوڕیە بە چاویلکە چاگە بێتەوە. ئەگە بە چاویلکە چا بۆ بەڵێ ئەوە یەکەم هەنگاوە کە بۆ ئێمە باشترینیشە و کە ئاسانتریشە، کەسەکە هیچ شتێکی بۆ ناکرێ. مەسەلەن. و خارجیە بڵێن دەرەکیە شتەکە ناکرێت وەکو نەشتەرگەریان شتێ و باویشە کاڵێن چاویلکە دەرەجەکە داگرێت و یان ڕاگرە بێ شتێکی وا زانستی نییە چکە گەر وا بێ و نەخۆشە کە چاویلکەی کەری ترە بێ زۆر کەم چاویلکەکە بگۆڕێ یا هەر نەیگۆڕێ بەڵام ئێمە وەکو ڕۆتین هەموو شەش مانگ جارێک بەو کەسانی کە چاویلکان هەیە بە گشتی پشکنینیان بۆ کەینەوە بزانین پێویستەکە پلەکەی بۆ بەرزکەینەوە یان تر پشکنینی وانی بۆ کەین بزانین گەشەی کردووە دەرەجەکەی بڵێن دابەزیوە ئەوانە و یەکێکە لە چارەسەرەکان. چارەسەری کەمان هەیە چاویلکەی چەسپاو یان عەدەسەی لاسیقە. ئەم ڕاستە پانتایەکی بینینی باشتر هەیە لە چاویلکە بەڵام ئەوەی ڕاستەوخۆ بەرکەوتنی هەیە لەگەڵ گلێنی چاوەکە و چکە بە تایبەتی ئاوهەوای ئێمە وشکە تۆز و خۆڵی زۆرە ئێمە زۆر چۆنڵی ئامۆژگاری نەخۆشکان ناکەین بە هاوێنەی چەسپاو لەبەرەوەی ئەبێ وریایی بێ ینی بۆ هەوکردن یەکێ لەوانەی کە تووشیانە بێ هەوکردنی چاوەکەیە ئەو بێجگە لە کێشەی کەش کە دروستە بێ وەکو هەستیاری و بێتە هۆی برینی چاو ئەوانە بە گشتی یەکێکە لە با بڵێن جێگرەوەی چاویلکە بەڵام ئەبێ بە هەستاریەوە چۆنڵێ بەکاربێنرێت و پاک و تەمیزی و ئەوانە بیان بۆ کاتێکی کەم لە چاو بێ بۆ کاتێکی تایبەتی و هەشمانە بە نەشتەرگەری ڕاستکردنەوەی بینین بە نەشتەرگەری بەس ئەوانە بۆ هەموو نەخۆشێ ناکرێت یان بۆ نەخۆشی تایبەتیە و بڵێن کێشەی نەبیان خۆی داوا بکە کە بۆ چاویلکە فڕە لەو بابەتانە بەڵام ئەبێ بۆ نەخۆشەکە ڕێکرێتەوە کە مە نەشتەرگەری و شتەکە چۆن ئەڵێ وەکو چاویلکە وەکو هاوینەی چەسپاو نیە ئەمە نەشتەرگەریەکە و هەتا هەتایە ینی تر هەچ گۆڕانکاریە ڕووبا لە چاوەکە ئیتر وە نەشتەرگەری ینی ماکەکانی هەیە ئەوانیش بێ بۆ ڕوون کرێتە بۆ نەخۆشەکە. جۆرمان هەیە بە تایبەتی ئەوانەی دووربینەکان لە مناڵەکە گەشە ئەکەن ئەگەر زوو فریای نەکەوین ئەبێت هۆی تەمەڵی چاوەکە وای لێ ئەو چاوەیان یان یەک چاویان هەردوو چاوی بە گشتی یەک چاون زیاتر مێشکی ژوان ڕاهاتووە ئەو وێنانی کە لەو چاوە تەمەڵەوە با بڵێن کزەوە وەرێک دێ لێڵە چۆن ئیهمالێکە پشتگوێ خا گرنگی بە چاوەکەی کە ئەدرێ لەبەرەوە ئەگەر ئێمە یان باوکو کەسەکانی ئەگەر پشکنین بکرێ خۆشببختان ئێستا بەوەی با بڵێن تەندروستی منداڵ و قوتابخانە و ئەوانەوە زوو پشکنینیان بۆ کرێت زووتر دەستنیشانەکرێن و چارەسەریان بۆ کرێ ئەوانە. ئێمە و کاتی تر ڕاهێنانیان بۆکەین بەپێی ئەو پلەی کە فریاکەین لەسەر چاوەکە ڕاستکردنیان بۆکەین بە چاویلکە و داخستن و ڕاهێنان و ئەوانی بۆ کرێ ئەوانە زیاتر لە با بڵێن دەرەجە زایدەکان ناقسەکان کەمترە یانە بە پلەیەکی بەرزیان هەبێ ئەوە تووشە بیان تەمەڵی ئەوانە بەڵام جۆریشمان هەیە لە با بڵێن نزیک بینەکان کە مەبەستم زاید و ناقسەکە ناقسەکان زیاتر دەرەجە پلەکانی کە بە ناقسەیان بە سالبە ئەوانەی کە نزیک بینن ئەوانە ئەگەر بزانین نەخۆشێکمان هەبێ دەرەجەکەی زۆر دابەزێ و بزانین کە مناڵی پێشووتریان یان باوانیان کێشەی وایان هەبووە ئێمە توانین بە دڵۆپێنەرێک یان بڵێ قەترەی کە ئەترۆپینێکی زۆر ڕوونکراوەیە بەکاری بێنین ڕێگرێکە لە سا 50 کەم کاتەوە. هەندێک هۆکار هەیە ئەتوانین ڕێگری لێکەین هەندێکیان ناتوانین ئەو کەسە وا دروست بۆ بایۆلۆجی کەسەکە ناتوانین هیچ بە هیچ دەرمان و بە خواردنێک کە ڕێگریکەین دابەزین بێ بەس باشتر وایە پشکنینی بۆ بکرێ ینی ئەو پشکنینی ساڵانە لە ساڵێکا جارێ دوو جار پشکنینی بۆ بکرێتەوە بۆ ئەو کەسانە و بێگومان هەرچ کەم خۆراکیەک کەم ڤیتامینێک کەم کانزایەکیش ئەوانن هۆکارن بۆ ئەوەی کە زیاتر چاوەکە دابەزێ ینی بگرە لە ڤیتامین A و ڤیتامین C و ئەوانەوە هەمووی کێشیان هەیە بە تایبەتی ڤیتامین E کە بۆ بۆ تۆڕی چاوەکە گرنگە و ئەوانە بێتە هۆی بڵێن کەم و کوڕی لە خانەکانیان لە کەم بینینەکانە وەکو بەکارهێنانی مۆبایل و کۆمپیوتەر چونکە ئێستا بۆتە هۆی هاوڕێیەکی زۆر زۆر نزیکی مرۆڤ بەداخەوە بەڵام کاریگەری زۆر زۆر چەندێک کاریگەری باشی هەیە کاریگەرە نەرێنیەکانی زۆر بەکارهێنانی. کە وا لە مرۆڤەکانەکە چاویان کەمتر بتورکێنن. ئەم تورکانە ئێمە کەسێکی ئاسایی لە خولەکێکە 15 بیجارە بێ بتورکێ. ئەم تورکانە تەڕکردنی چاوەکەیە وەکو وتمان گلێنەی چاو ئەبێ شیار بێ بەم تورکانە ئەو فرمێسکە بڵاو بێتەوە بە چاو ئێمە کەسەکە ئەم تورکانە کەم کاتەوە بێگومان وشکبوونەوە برینی با بڵێن لەسەر گلێنەکە دروست دەبێت ئەو چەند ڕژێنێکی چەوریمان هەیە لە چاوەکەیە ئەوانش بەوەی ئەو چاودانە خستنشتەوە لاواز دەبن ئەمانە هەمووی ئەو هۆکارە بن بگرە ماسولکەکان بگرە ئەوانە ئەبێتەوەی سەرێشە یعنی کەواتە بەکارهێنانی مۆبایل ئەبێ بە شێوەیەکی تەندروست بەکاربێن بە کاتێکی گونجاو بەکاربێ ئێمە بە نەخۆشەکان زۆربەیان ئەوانەی کە زیاتر پێویستیان بە کۆمپیوتەر و مۆبایلە پێیان ڕاگەین کە بۆ ماوەی 20 خولەکێک یان ئەگەر نیو کاژێریش بوو 20 سانیەک بۆ مەدایەکی دوور چاو بڕوانن یعنی سیرکەن بۆی چاڵی خاوبوونەوەیەک relaxation ێک هەبێ لە چاوەکە زوو زوو فریای چاو تورکان بکەون ئاو خواردنەوەیان باش بێ ئەوانە و هەر لە مۆبایلیشە ئێمە تیشکێکی شینی شەپۆل نزممان هەیە کە کاریگەری هەیە زۆربەی توێژینەوەکان پێمان ئەڵێن ئەمانە کاریگەری هەیە لەسەر خانەکانی چاو بە تایبەتی تۆڕی چاو کە دەبێتە هۆی لاوازی چاوەکان خانەکان لاوازە بن و با بڵێن زوو پیرە بن و ئێستاش توێژینەوە هەر لە بەردەوامە لەسەر ئەو شتانە بزانین ئەگا بە چی بڵێن توێژینەکان نهایەتی.